دەستخۆشی بۆ هاوکارانمان بۆ ئامادەکردنی ئەو feature ە، یەخوا هەر ئاوەدان بێ، شارێکی جوان و شارێکی دڵگیر و شارێک پڕاوپڕ لە مێژوویەک و مێژوویەکی جوانی دەوڵەمەند، ئەوەی کە بینیمان لە دیمەنەکانا پەیکەری هەموو ئەو نووسەر و شاعیر و ئەدیبانە بوو کە لە ماوەی ڕابردووە توانیویانە لە ئان و ساتی خۆیانا چۆن خزمەت و فەرهەنگ و ئەدەبیات و ڕۆشنبیری بکەن و ئەوەشی کە گرنگە ئەم شارانەی کوردستان هەر یەکە تایبەتمەندی خۆی هەیە جوانی خۆی جوانی هەیە خۆی هەیە یانی وایە. بەڕاستی من مەهاباتم نەبینیوە بچمە ناوی بەڵام لێرەوە کە لە دیمەنەکانان بینی یانی ناس خۆی ئەناسێنێ گەر لە دوریشەوە سەیری کەی بەوەی کە پێت ئەڵێ من خاوەنی کێ بووم چۆن ئەم شارەمان پێکهێناوە چۆن ئەتوانین پێکەوە ژیان بکەین و دڵنیاشم لەوێش هەموو کورد زۆر بە دڵوکی گەورە و دڵێکی باش و کوردایەتیەوە شایەتیەوەم بۆی هەر زۆریش زۆر زۆر کە یەکێ لەوانەی کە هەمیشە من وابزانم لە مەهاباتا باسەکرێ جلی کوردی زۆر لەبەر ئەکرێ. زۆر زۆری گرنگی ئەوە پێ یەکێکە زۆر لە بە پاراستنی تایبەتمەندیەکانی. زمانی کوردی گرنگی ئەوە ئەیەن زۆر بە گرنگە. تایبەت بۆ منداڵەکانیان خەڵکێکی زۆر سەر و زمان شیرینی هەیە و میوان دۆست. ئێستاش ئەوەی کە ئەو بەڕێزەی قسەی بۆ کردین ماشەڵا چەند بە شیرینی و بە هەر سۆرانیکی زۆر جوان قسەی زۆر بۆ کردین. زۆر زۆر یا دەم و خوار ئاوەدان زمانێکی بێ بە هەموو. شیرینیان هەیە ناهەقیان نیە ئەو هەموو ڕۆڵە شاعرەی کورد لەوێ بەڵێ. پەروەردە بووە. جا لەگەڵتان بەردەوام ئەبین. ئەزانین قۆناغی هەرزەکاری یەکێک لەو قۆناغانەیە کە کاتێک هەرزەکان ڕوو هەرزەکاران ڕووبەڕووی ئەبنەوە بەو قۆناغەی تەمەن و ژیانا تێ ئەپەڕن لە ڕووی دەروونییەوە هیچ کە ڕەواڵەت و بەڵێ. جەستەیی لە ڕووی دەروونیشەوە دنیایەک گۆڕانکاری تیایەنە ڕوو ئەدات و زۆر زۆر گرینگە کەسێک لەو قۆناغەی ژیانیا قەڵەم هەڵگرێ باسی گۆڕانکاریەکان بکات، باسی ئەوەی کە چی ڕوو ئەیا، گرفتەکان، کێشەکان لەم قۆناغەی ژیانا چیە و چی بکا بۆی کە چارەسەری بکا. ئەمە ئەو کارەیە کە میوانی بەڕێزی بەرنامەکەی ئێمە لەم بەشەیا ئەنجامی داوە. کاک پاڤڵ پۆڵا هاتووە تەمەنی پانزە ساڵە تەمەن درێژ بێ یاڕەبی قەڵەمی هەڵگرتووە بە زمانی ئینگلیزی هاتووە باسی ئەم قۆناغەی ژیانی کردووە خۆی باسی کردووە چی ئەگوزەرێت لەم قۆناغەی ژیانە هەر بۆیە ئەڕۆینە لای ناوی کتێبەکەی با بڵێن نیشانەکان و یان شێوازەکان و ڕەفتاری هەرزەکاران بەو شێوەی من ئەیبینم Teenage Patterns as I See It جا لەگەڵ ئەوەی بەخێراتن زۆر یەکەین سپاس بژیت. زۆر دەست بەخێر خۆشی بێیت. لێ زۆر زۆر یەکەین سپاس زۆر سپاستان ئەکەم. پیرۆزباییشت لێکەین بۆ چاپ بوونی یەکەم کتێبتە وایە؟ وایە ئەی بەڵێ یاخوا دەست زۆر خۆش بێ سپاس. جا پێمان بڵێ لەم کتێبەیا هاتووی چۆن باسی هەرزەکاریت کردووە؟ بڵێین کتێبەکە لە پێنج بەش پێکهاتووە هەر بەشە و باسی نیشانەیەک یاخود ڕەفتارێکم کردووە کە لەم قۆناغەی ژیانەوە ئەکرێ بکەویتە ناویەوە بە دواوەشەوە لە سەرەتای بەشەکەوە هاتووم شەرحم کردووە ئەم بڵێین ڕەفتارە یاخود نیشانەیە بە چ شێوازێک ئەکرێ زیانی هەبێ یاخود چۆن خراپە و لە کۆتایی بەشەکەوە هەوڵم یاوە بە چەند نمونەیەک چەند شێوازێک پیشانیان بەم کە من چۆن هەوڵم یاوە لە ژیانی خۆما ئەو ڕەفتار و نیشانەیە کەم کەمەوە و بەرەو نەبوونی ببەم و هەروەها ئاماژەم بەوە یاوە کە بتوانن چەند بیرۆکەیەک لە ڕێگەکەی منەوە وەرگرن و ئەوانیش شێوەیەک بدۆزنەوە کە هاوکاری خۆیان بکەن. باشە دەستت خۆش بێ ئەمە کارێکی زۆر باشە و ئێستاش ئەبینین کە زۆربەی هەرزەکاران بە تایبەتی لە ئەڵێن قۆناغێکی زۆر هەستیارە قۆناغێکە لەوەی کە ئیتر مرۆڤەکان ئەتوانن بڕیاری تیابەن بەرەو چ ئاڕاستەیەک بڕۆن تۆش کە باسی ئەوەکەی کە ئەمە لە ئەزموونی ژیانی خۆتەوە توانیوتە ئەم کتێبە بنووسیت و بڵاوی کەیتەوە ئەوەی کە گرنگە لەوانەیە زۆر جار بۆ نمونە خۆت خوێندکارێکی لەوانەیە لەناو خوێندنگەیەکا تەمەنێکی هەرزەکاری دوو جۆرمان هەیە بە مکاڵین هەرزەکار بۆ کوڕ و بۆ کچیش باشە لەوانەیە زۆر کەسەیە ئاڕاستەی ژیانی بە جۆرێ لە جۆرەکان بێ گوێ نەدا بە هیچ شتێک لەوانەیە زۆر کەسەیە هەرزەکارە گوێ لە بڕیاری هیچ کەسێک نەگرێ خۆی بتوانێ خاوەن بڕیار بێ تۆ تا چەند بیرت لەوە کرۆتەوە لەم کتێبەیا ڕێگە نیشان بەی نەک خەڵک ئامۆژگاری کەی تێگەی لە تێگەم بەڵێ. ڕێگە نیشانەکە چییە ئەڵێی من بەم ڕێگایە ڕۆشتم بۆیە سەرکەوتم تۆش توانی تاقی کەیتەوە تا چەند ئەم بیرۆکەیت خستۆتە ناو ئەم کتێبەوە بۆی هەرزەکار لە ڕێی گفتوگۆوە کێشەکانی چارەسەر کا نەک لە ڕێی ئەوەی کە بە شێوازێ لە شێوازەکان من ئامۆژگاریەکی بکەم ئەبێ ئەمە بکەی خۆی تێگەم بڕوای بە شتەکە هەبێ. لە قسەکەو تێگەم. هەروەها من لە کتێبەکەیا لە ناوەڕۆکی کتێبەکە ئاماژەم بەوەیاوە کە بە هیچ شێوەیەک ئەم کتێبە نەسیحەت کردنی تێدا نیە. واتە لە کتێبەکەیا من بە هیچ شێوەیە فەرمان ناکەم یاخود بە شێوازێک بڵێم پێویستەکا تۆ ئەمە بکەیت ئەبێت ئەمە کەی. تەنها وتومە من وام کردوە یارمەتیاوم و ئەتوانی تۆش بیرۆکەیە لە منەوە وەرگریت و بە بچوکترین شێوازیش بێ بۆی خۆت سوودی لێ ببینی. واتە من وام نەکردووە نەسیحەتیان کەم یاخود بە هەر شێوەیەک بڵێین فەرمانیان بەسەرا کەم. تەنها ئەوەی هاوکاری خۆمی کردووە و ئەوەم نووسیوە بۆی بیرۆکەی لێ وەرگرن. باشە ئینجا وتت کتێبەکەت پێنج بەشە خۆت باسی پێنج بەشەکەمان بۆ بکە چون زۆر زۆر جوانە حەزەکەم بەڵام خۆت باسی بکەی کە چی چی بەڵێ بووە. باش بڵێین کتێبەکە وا بەشەکانیم داناوە. کە یەکەم بەش بڵێین کە بەشی یەکەمە عادەتەن زیاتر لە خەڵکە ئەبینرێت بەراورد بە بەشی پێنجەم کە دامناوە واتە وا دامناوە یەکەم بەش لەبارەی لە کێشە گەورەکانەوە نووسیوتە تاکو بچووکەکان. نا بڵێین بەشی یەکەم ئەوەیە کە زۆرترین لە خەڵکا ئەبینرێت یەعنی باوترە بەراورد بە بەشی پێنج چی ئەو شتانەی کە لە خەڵکا ئەبینرێ بە تایبەتی باسی هەرزەکارەکەی وانیە؟ بەڵێ بەڵێ. چی ئەو شتانە؟ ئێستا باش باسی بەشی یەکەم بکەم؟ بەڵێ. لەبارەی wasting time یاخود فیڕۆدانی کات بەفیڕۆدانی کات. لە لای گەنجانمان. بەڵێ. باشە ئێستا زۆر جار ئێمە پرسیار ئەکەین بۆیی کە لای بینەرەکانیشمان یان خۆ کەسانێک کە لە تەمەنی رزگاریان ڕوون بێ ئێستا ئێمە لەم لە ئێستەی ژیانمانە شێوازی ژیانمان lifestyle مان جیاوازە لە لای هەرزەکارەکانمان بۆ بە شەو ناخەون ژیانێکی جیاوازیان هەیە هەموو هەموو بیرکردنەوە و هەموو تێگەیشتنیان خستۆتە سەر ئامێرەکە زیرەکەکان و زۆر کات و ئەمەش وای لێکردووە کە ئیتر نەتوانێ باش خۆی بگونجێنێ هەم لەگەڵ ژیانی خۆی هەم لەگەڵ خوێندن بۆیە دواکەوتن ڕۆیە ئەمە بەشێکە لە بابەتەکەی کە تۆڵەی بەفیڕۆدانی بێگومان ئەوەشی تیایە و چەند شێوەیەکی تیایە کە باسی باشیەکانی کات دەکات و باسی خراپەکانی ئەکا ئەگەر بەفیڕۆی بێیت و باسی ئەوە ئەکا بڵێین کات شتێکە کە ناوەستێ ئەگەر ئێمە بە باشی بەکاری نەیەنین ڕۆژێک کە پەشیمان ئەبینەوە ئەم هەموو ساڵەمان بە فیڕۆیاوە لە شتێکا کە سوودمان لێ نەبینیەوە لە داهاتوومانە واتە باسی ئامێرەکانیشی تیا چۆن خراپی بەکاریەت چۆن ئەتوانی تۆ سوودی لێ بینی واتە ئامێرەکان ڕاستە لەوانەیە خەڵک بە زۆری بە خراپی بەکاری بێنێ بەڵام ئەتوانی شێواز بدۆزیتەوە کە بتوانی سوودێ پێ بگەیەنێت. باشە کاتە لە هەمووی باوتر بە فیڕۆدانی کاتە دوایەوە تر چی؟ دوای ئەوە Your thoughts or theirs واتە بە مانای ئەوەیەت بۆچوونی تۆ یان بۆچوونی ئەوان. ئەمە بە مانای چییەت؟ لە کۆمەڵگەی ئێستایا بڵێین لەسەر هەرزەکاران فشارێکی زۆر هەیە مەبەستم چییە؟ بۆ نموونە من حەز دەکەم شتێ بکەم یاخود شتێ دەرببڕم بەڵام بە بۆنەی ئەوەی کە ڕەئی هاوڕێکانم یاخود ئەو کۆمەڵگەی کە تیایم لەسەری بە زۆری ڕەئێکی نەرێنیە ناتوانم بە ئیسراحەت خۆم دەرببڕم تێگەی لە مەبەستم واتا لێرەیە من ڕەئی ئەوانم هەڵبژاردووە لە باتی ئەوە هەڵبژێرم کە خۆم پێم خۆشە و هەر لە ژیانە لەوانەیە زۆر شت هەبێ بە بۆنەی ڕەئی جیاوازەوە تۆ ڕەئی خۆت بگۆڕیت کە من لێرەیا ئەوەم باس کردووە تۆ ئەوە بکەیت کە بەلای خۆتەوە باشە و خۆت حەزێ پێیە و زۆر هەقێ نەبێ بەسەر ڕەئە جیاوازەکانی دەوروبەرتەوە. یانی بۆ خۆت بژی نە بۆ خەڵکانی تر. تۆ تا چەند لەگەڵ ئەوی خۆتا بووی کە ئەوەی کە حەزت لێی بووە خۆت کردووتە؟ بێگومان وەک وەرزەکارێک. تێگەم بڵێین زۆر زۆر شت هەبووە کە خۆم حەزم کردووە بیکەم و ئەتوانم بڵێم ڕەئی جیاوازی لەسەر بووە لە دەوروبەرم بۆیە هەوڵم یاوە یانی ئەوە کەم کە خۆم پێم خۆش بوو. باش بەڵام کاک پاڤڵ ئەمە لەگەڵ ئەوە جیاوازە کە بۆ نموونە تۆ زۆر جار دایک و باوک لە بەرژەوەندی باشی منداڵەکان داهاتووەکان زۆر جار قسەیەک ئەکەن ڕێنماییەکی ئەکەن بەڵام لەو تەمەنە هەستیارە خۆی حەزەکا ئەو هەرزەکارە شتەکان خۆی تاقی بکاتەوە یان زۆر جار ئەڵێ من لەسەر حەقم ئەمە جیاوازە لەگەڵ ئەوەی کە بۆ نموونە تۆ باست کردووە بەڵێ بەڵێ من مەبەستم ئەوە نییە واتە هەر شتێکت حەز پێ بێ توانی بیکەی ئاماژەشم بۆ یاوە ئەگەر شتەکە بڵێین بەپێی هەق بێت و بەپێی شتەکە جوان بێ تۆ بتوانی ئەنجامی بێی نەک هەر شتێک بە مێشکتا هاو ئەنجامی بێی مەبەستی ئەوەم نییە. باشە باشە زۆر کات هەیە ئەڵێ لەوانەیە ئەوەی کە خۆم حەزی پێ ئەکەم بۆ ژیانم هەندێکی باش بێ هەندێکیشی خراپ بێ تا چەند باست کردووە تۆ هەندێک لەو بڕیارانەی کە یەی پشت بە بڕیاری دایک و باوکت ببەستی بە بڕیاری خێزان ببەستی. تۆ خوێندکارێکی بە بڕیاری مامۆستاکەت بیبەستی. ڕاستە تۆ لەوانەیە بڕیارت دا ئەم کتێبە بنووسیت، بەڵام دڵنیام لەوەی کە پرسیارت لە چەند کەسێکی کە کردووە، ئایا شێوازی نووسین چۆنە، داڕشتنەوە چۆنە، چۆن بتوانم پلانی بۆ دانێم. ئەمەش پێویستە بۆ؟ لەبەروی تۆ دەوڵەمەندەکە کە بتوانی سەرکەوتوو بی. ئەمە چاکە گرنگی پێوە لەم بابەتەیە. بڵێین ئاماژەشم بۆ یاوە لەسەرەوەی پرسیارکردن، ئاماژەم بۆ یاوە کە پرسیارکردن یەکێکە لەو شتانەی کە زۆر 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 بە هەموو شێوەیەک سوودێ پێ ئەگەیەنێت. واتە ئێمە لە ڕۆژانەیە پرسیاری زۆر ئەکرێ لە مێشکمانا دروست بێت لەسەر دەوروبەرمان، لەسەر هەڵسوکەوتی کەسێک. ئەگەر تۆ ئەم پرسیارانە بە دوای وەڵامەکەیا بگەڕێیت و بیدۆزیتەوە وەڵامەکەی، ئەوە مەعلوماتی خۆت، زانیاری خۆت زیاترە بێت و ئەچێت کەسێکی زیرەکترێ لێ دەرچێت لەبەروەی وەڵامی شتێ زیاتر وەرەگریت. ئاماژەشم بۆ یاوە کە یەکێکە لە گرینگترین شت کە تۆ پرسیار کەیت و وەڵامەکەی وەرگریت چونکە زانیاریت زیا ئەکات. یەکێ تر لە بەشەکان وتوتە ئەو ناڕاستیانەی کە ئێمە بە خۆمانی ئەڵێین وایە؟ بەڵێ. ئێ چییە؟ ئەو بەشەش کە یەکێکە لە گرینگترین بەلامەوە لە بڵێین لە ژیانی ڕۆژانەیە تۆ ئەکرێت با بڵێین قوتابیەک یەتەوە ماڵێ کۆششی هەیە و لەوانەیە تاقیکردنەوەیەکی هەبێت و لەوانەیە حەزکا شتێک بکات لە ماڵەوە چالاکیەکی خۆی بێ هەر شتێ بێ بەڵام شتەکە لێرەیا دەست دەکا کە ئەڵێ the lies we tell ourselves بە مانای ئەو درۆیانەی بە خۆمانی ئەڵێین لەوانەیە ئەو کەسە بە خۆی بڵێ جارێ کاتم زۆرە پێویست ناکات دەست کەم بە سەعی کردن کە ئەمە شتێکی زۆرە لە خۆما دیومە و لە خەڵکی تریشا دیومە درۆکە لێرەوە دەست پێکا کە تۆ وا بە خۆت ئەڵێی کاتێ زۆر و پێویست ناکا پەلەی لێکەی وانیە بەس کاتێک ئەگەر تۆ بە شێنەیی هەمووی بکەیت ئەتوانی بە ئاسانی کارەکانێ تەواو کەیت بە ئاسانی تەواویان کەیت بەڵام لێرەیا ئەوەیەت کە ئەو درۆی بە خۆت وت لەوانەیە درەنگترە خات و بووکاتە شەو و سترێسێ زیاتر کات بە گشتی. باشە زۆر جار ئەڵێین بە پێی کەلتورەکان بابەتەکان ئەگۆڕێ ئێمە وەکو میللەتی کەلتورێکی خۆمان هەیە باشە وتەیەکی زۆر جوان هەیە مامۆسایەکە ئەڵێ گەر تۆ تەوێ ببیتە خوێنکارێکی سەرکەوتوو لەو ڕۆژەی کە یەکەم وانە ئەخوێنیت ئەبێ ئەو ڕۆژە یەکەم تاقیکردنەوە بێ بۆ تۆ یانی بینیوشمانە ئەو خوێنکارانەی کە بۆ نمونە هەر لە سەرەتای خوێندنیەوە سەحەر ئەوەی کە ئەیخوێنێ بەردەوام هەوڵی لات وەکو تاقیکردنەوە کاکەیەتە قۆناغی ئیمتیحانەوە بۆ ئەو قورس نییە بەڵام بۆ ئەوانە قورسە کە کاتیان بەفیڕۆیە. هەستم لەموو بەشەکان لەم پرسیارەی خۆما کۆکەمەوە. بۆ ئەوانە قورسە کە خۆیان بیرۆکەیان هەیە و بڕیار ناتوانن لەسەری بەن. بۆ ئەوانە قورسە کە ڕێیەک هەڵەبژێرن لەم ڕێی کەیان جیاوازترە. تا چەند بیرت کردۆتەوە لەوەی کە بۆ نموونە خۆت خوێندکاری ئەمە ئەم کتێبە ببێتە سوودێک بۆ ئەو کەسانەی کە ڕێگەیەکی باش هەڵبژێرن کە بتوانن لە هەوەڕۆژی ژیانیانەوە بم باسی خوێندنم کرد بۆ ئەزموونی ژیانی خۆیان وەرزشەوانێکە مەلەوانێکە کەسێکە لە بوارێکی جیاوازا هەڵەیە گرنگ ئەوەیە هەرزەکارە چۆن بتوانێت پلانی هەبێ بۆ ژیانی خۆی کە پلان یەکێکە لە هەرە بابەتە گرنگەکان و لە جیهانیشا زۆر گرنگی پێ ئەدات. تێگەم لەبارەی ئەمەوە بەسی بەشی سێم باسی ئەوە ئەکات کە ئەڵێ Don't let it choose you واتە مەهێڵە تۆ هەڵبژێرێت ئەمە بە مانای ئەوەیە ئێمە پێویستە لەم تەمەنەوە هەنێ ئامانج و خەون دیاری کەین کە لە داهاتووە بتوانین نیشانەی لێ بگرینەوە و بتوانین بە هەر شێوەیەک بێ بەدەستی بێنین. ئەوە بڕیار ئاسانکردنێکی زۆر باشترە بۆ داهاتووی خۆت. خۆشە لە ئێستەوە خولیا و ئارەزووەکانی خۆت بدۆزیتەوە بۆی پەرەی پێ بسێنی لەم کاتە تۆ کە کاتێکی زۆرترە هەیە بەراورد بە دە ساڵی تر. سەرکۆ سەرنجت داوە کتێبەکەی هەوڵی داوە زۆر هەمەلایەنە بێت واتە زۆرێک لە بابەتەکان پەیوەندیدارە بە هەرزەکارانەوە تیایا جێی بۆ کردۆتەوە کاری لەسەر کردوە بۆیە هەر پرسیارێک ئەکەین ئەیبەسێتەوە بە بەشێک لە کتێبەکەیەوە خوا ئیشەڵا هەر بتهێڵێ جا پێمان بڵێ مادام تۆ ماشەڵا ئەمەنە بە جوانی ئیشت کردوە لەسەر ئەمە ئەمەنە بە جوانی خۆت ناسیوە کاک پاڤێڵ چۆن ژیانی خۆت تۆ بەڕێکەی ئێمە ئەڵێین هەرزەکاری ئێمە ئەم گرفتانەی هەیە خۆ دەڵێ ئەڵێی ئەم شتانە زۆر باوە تیانە کە گرفتی بۆ ژیانیان دروست کردوە کاتە خۆ چۆن لەگەڵ ئا ئەمانەیا ڕووبەڕوو ئەبیتەوە بۆی کە لە کۆتایی ماشەڵا توانیوتە ئەمەنە سەرکەوتوو بی لە پاڵیشا کتێبێ بنووسی. تێگەم ئەوەی ڕاستی بێ لە پاش ئەوەی کە بێگومان منیش مرۆڤم ئەکرێ ڕۆژی باشم هەبێت و ڕۆژی خراپیشم هەبێ واتا ڕۆژ هەیە ئەتوانم هەموو کارەکانی ئەمەی ئەنجامی بەم ڕۆژیش هەیە لەوانەیە کاتێکی زۆر بکوژم و بەفیڕۆی بەم ئەو ڕۆژانە بەس لە کۆتایی هەوڵێم ئەو ڕۆژانە کەمترین ڕۆژ بێ چونکە بە دڵنیایەوە ئەم نیشانە و شتانە شتێک نییە بە ئاسانی دەست بەرداری بیت و ئەوەنە ئاسان نییە هەوڵی باشترینی خۆمێم کە. لەگەڵ ژیانی خۆشما بیانگونجێنم و ئەو قسانەی کە کردوومە لە ژیانی خۆشما بیانکەم. باشە خوێندکاری قۆناغی چەنیت؟ من دەرچووم بۆ پۆلی دە. ئەی سەرکەوتوو سەرکەوتوو بیت. زۆر سوپاس. ئێستا لەگەڵ ئێمە ئەم گفتوگۆیەکەیت تا چەند لەگەڵ هاوڕێکانت بۆ هەر تەمەنی خۆتە و لەوانەیە هەر مرۆڤێک بۆ مرۆڤێ جیاوازی هەیە هەر بیرۆکەی مرۆڤێ بۆ مرۆڤێ جیاوازی هەیە تا چەند ئەوان لەگەڵ بیرۆکەکانی تۆن؟ ئەوەی ڕاستی بێ سەبارەت ئەوەی کە ئێستە لێرەم و بە کتێبەکەش هەمووی بە نهێنی کردوومە واتە کتێبەکە من هەتا تەواوکردنیشی گەشتن بە بەشی کۆتایی هیچ کەسێک پێی نەزانی بوو خۆم حەزم کردبوو بە نهێنی کاری لەسەر کەم واتە من خۆم بەلای خۆمەوە کە ئەگەر کارێک بە نهێنی بیکەم و بە وردە وردەیی پەرەی پێ بسێنم زۆر بە باشتر تەواوی ئەکەم وەک لەوەی ئەگەر هەموو کەسێک ئاگادار بێت و هەموو کەسێک بزانێ من خەریکی چیم واتە تێگەی لێم و بەوەی ئەمڕۆ کە لێرەشم ئیشەڵا پاش چوونە دەرەوە ئاگاداری ئاگاداریان ئەکەمەوە. خۆی وتی یانی زۆر کات هەیە لەوانەیە بیرۆکەی ناو ئەم کتێبە لە ئەزموونی ژیانیشەوە زۆر زۆر نزیک بێ بۆی هیچ کەسێکی بەرکەوتنت هەبووبێ لە تەمەنی خۆتا یاخود دیاردەیەکت بینیبێ چووبێتە مێشتەوە و بیکەیتە بابەتێکی گرنگ بۆ ئەم کتێبە؟ بەڕاستی ئەتوانم ناتوانم بڵێم. با تۆزێ ڕوونتر قسە کەم. باشە. شێوازی ئێستای ژیانی هەرزەکاری خۆمان بە شێوازێکی دروستی دانی؟ ئەوەی ڕاستی بێ بەڵێ بە دروستی دانێم لەبەر ئەوەی یەعنی ڕاستە تۆ بەراورد یەکەی بە کۆنەوە لەوانەیە بڵێین ئەگەر لە هەنێ خەڵک بڵێن دە ساڵ لەمەو پێش جیلی ئێستا زۆر باشتر و تەندروستتر بووە بەڵام ئەوە دە ساڵ لەمەو پێش بووە واتە ئەمڕۆ ڕۆژێکی تازەیە و بە تەواوی شێواز و شتی تازە لە کۆمەڵگەکەیە. هەموو کات و جیلێک تەندروست و تەواوە بە ڕەئی من، بەڵام تەنها شێوازی فێرکردن و قسەکردن لەگەڵیان و ژیانی ڕۆژانەیان ئەگۆڕێت. باشە وەکو دوا پرسیاری من لە تۆ پێمان بڵێ بێگومان تۆ کە لە ئێستاوە ئەمەنە بەرفراوان بۆ ژیان ئەڕوانیت بێگومان ئەبێ بۆ داهاتووشت هەر بیرێکت کردبێتەوە لە داهاتووی کاک پاڤڵا چی هەیە بیر لە چی ئەکەیتەوە ئەتەوێ بی بە چی ئەتەوێ چی لە کوردستانی خۆمان بگۆڕی کاک پاڤڵ پێمان بڵێ. ئەوەی ڕاستی بێ خۆم دیاریم کردووە کە حەزەکەم لە داهاتووە بە چ پیشەیەکەوە خەریکم و. ئەمەش نهێنیە یان ئێڵێی؟ ئەمەش نهێنیە. ئا باشە. بە ڕەئی من باشترە ئەو شتانە لای خۆت هەڵگریت و کردارەکەت دیار بێ وەک لەوەی باسی کەی پرۆسێسەکەی. ئافەرین دەی ئێمە باشە. دەست خۆشیت لێ ئەکەین هیوای زۆر سوپاس. سەرکەوتنت بۆ خوازین هیوا خوازین کە ئەمە دەستپێکێکی باش بێ زۆر بۆ تۆ سوپاس. و بتوانی هەوڵی باشتر بەی ئیشەڵڵا. ئەگەر ئەمە لە چەند قۆناغێکا تۆ چەند بابەتێکت وروژاندووە و قسەو لەسەر کردووە بتوانی لە داهاتووە کۆمەڵێک کاری باشتر و باشتر بکەیت. زۆر سوپاس. هیوای سەرکەوتنت بۆ زۆر خوازین. سوپاس. سپاس بۆ ئامادەبوونت. ئەتوانم منیش فەرموو. دەستخۆشی لە قوتابخانەکەم بکەم و بەڕاستی بە تایبەت مامۆستا ئەژین کە هاوکاریەکی زۆری کردووم لە دەستی خۆش بێ. پێداچوونەوە بە ڕێزمانی دەقەکە و لە کۆتاییا هەنێ بیرۆکەی پێیام کە بتوانم کتێبەکە بە شێوەیەک بێ جوانتر و باشتری لێ بکەم. دەستی ویستم خۆش بێ. دەستخۆشیەکیش دەوام بکەم. زۆر زۆر سپاس. دەست سپاس خۆش. دەکەین. سپاس بۆ سپاسی دەستی دایک و خۆش. باوکیش دەکەین زۆر کە ئەوەندە سپاس. بێگومان. دەست پەروەردەیەکی خۆش. جوانیان زۆر هەبووە سپاس. و پاڵپشتت بوون.